لادرێژی پرسە و ماچەمینی هاوڕێی سەرکردە و ئاشتی خواز عزیز محەممەد ئەمڕۆ کۆمیتەی مەحەلی گەرمیانی حیزبی شیووعی کوردستان لە شاری کەلار پرسەی ماچەمینی گێڕا کە ژمارەیەکی بەرچاو لە هاوڕیان و بەرپرسانی حیزبی و حکومی ئامادەی بوون. لای خۆشیەوە سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان ڕۆڵ و کاریگەری هاوڕێی تێکۆشەری لە کە سیاسیەکاندا بەرزدەرخاند. کردنی ئەو جۆرە کەسانە خەسارێکی زۆر گەورەیە لە ملەتەکەمان و لەگەڵی کورد ئەەکەوێت خەسارەتەکەیان تەنها بۆ حیزبەکانیان جێ نامێنێ بەڵکوم ملەتەکەیش ئەها و تەبای حیزبەکانیان زەرمەندا بندە بەرۆی کاک عزیز محەممەدی ڕەحمەتی هەموو تەمەنی خۆی لە پێناو ڕزگارکردنی ئینسانیەتە سرف کرد وە پیاوێکی تێکۆشەر بوو پیاوێکی سیاسەت نەدار و دیار بوو بردنەکەیشی دەریێخا و پیاوە چەند پیاوێکی گەورە بووە ئەوانەی کە تەمەنی خۆیان لە پێناو گەل و نیشتمانەکانە سرف ئەکەن پاداشتەکانیان لەلایەن خەڵکو ملەتەوە دێتەوە. پێشمەرگەیەکی دێرینی حیزبی شیووعی کوردستان کە تەمەنی گەنجی خۆی لە پێناو حیزب و نیشتیمانەکەیدا بەسەر برد باس لە دڵسۆزی و کاریگەری سەرکردەی ئاشتی دەکات. هاوکات ئەندامێکی پەرلەمانی عێراق ئاماژە بۆ ئەوە دەکات کە کەمن ئەو سەرکردانەی وەک هاوڕێی عزیز محەممەد هەوڵی دامرکاندەوەی ئاگری شەڕی ناوخۆیاندا. نەک لێرێ گەورێ تاویز ناکرێ قەت تاویز ناکرێ. نوعيتي نادر وغريب تيناه الحزب نبو إن همو ملا تكمامو همو هين عين همو عراقو هين دنيا يشبو سر خوشي لخمان ولا تواوي كرسانيانا كين بلد زاني أو سر كرده خاكية أو سر كرده إيكا لروجة سختكاني شرين أو خويا كم بون أو كساني كبو بروشي أو لخمي دامر كردنوي آقري شري برا كوشي أبون وآمل لا پرکاني ميجوة تومار كراوا ڕۆڵی خوای خۆش بوو تەنها لە ئاسی کورسانە بەڵکو لە تەواوی عێراقیشەوە لە ئازادکردنی پرۆسی ئازادکردنی عێراق و ئەو پێکەوە گونجای و پێکەوە دانوستانی کە لە نێوان پێکاتەکانی عێراقی کورد و عرب ڕۆڵێکی کاریگەری هەبوو بەداخەوە پڕکردنەوەی جێگەی ئەو سەرکردەیە کارێکی ئەسەما ومێ دەکەم بە هەموو لایەکە بتوانین درێژە بە پەیامەکانی بدەین لە پێناوی ئاشتی و وەرخەرارکردنی ئارامی لە کوردستانە. بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی حیزبی شیووعی کوردستان لە کۆتایی پرسەکەدا کورتەباسێکی لەسەر ژیانی هاوڕێی سەرکردە و ئەندازیاری ئاشتی پێشکەش کرد و سوپاسی پەرۆشی و هاوخەمی هاوڕیان و ئامادەبووانی پرسەکەی کرد. لە کۆتاییدا بەناوی کۆمیتەی ناوەندی حیزبی شیووعی کوردستان و کۆمیتەی مەحەلی گەرمیانی حیزب زۆر بەخێراتنی هەمووتانەکەین بە خێراتنی هاوڕێیانەکەین کە توانیان لە هەموو جێگاکانەوە بێن ماندوو بن بەمڕۆ و ئەمڕۆ دوا ڕۆژی پرسەکەیەتی لە کوردستان بۆ لە ڕۆژانی داهاتوو لە بەسرە و لە ناسرێ و لە جێگاکانی تر پرسەی بۆدان لێ. گەرمیانی لانکەی قوربانی و خەبات ئەمڕۆ پرسەی بۆ ئەو سەرکردە ئاشتی خوازە گێڕا کە لە ڕۆژە ناخۆشەکانی شەڕی ناوخۆدا هەموو هەوڵ و توانایەکی خۆی بەگەر خست بوو بۆ یەخستنی نیوماڵی کورد. ڕاستە و سەرکردەیە لە نێوماندا نەماوە بەڵام دەکرێت سوود لە پند و وتە و ئامۆژگارەکانی وەرگین. دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگا گەرمیان.